بەناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاللە. بەڕێزان، دیسانەوە منی هاتمەوەین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت. بۆ بەڕێزانە کە یەکەم جارە و channel ەیە بینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتە کە من نیهاد معین هەفتانە 4 ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر دەتوانن دراوە ئەلکترۆنیەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لە دەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگوڵای تەنەشێش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەڵێ ئازیزان، بە نسبەت گرنگترین ئەو پرسیارانە کە لە من دەکرێت، بۆ ئەوەی من جوابی پرسیارەکانی ئێوە بەمەوە و ئەو ڤیدیۆنە بە ئێوە بناسێنم کە زۆرترین پرسیار لە مێسنجەر یاخود لە تەلەگرام لە من دەکرێت، بۆ ئەوەی بۆ ئێوە ڕوون بکەمەوە کە من پێشتر ئەو ڤیدیۆ گرنگانە دروستم کردووە و هاتیمە ناو ئەم ڤیدیۆیە بۆ ئەوەی ڤیدیۆکان دیسانەوە لە ناو channel ی خۆتان کە channel ی یوتیوبی بەدەستێنانی پارە لە ئینتەرنێتە ڤیدیۆکان بە ئێوە بناسێنم، بۆ ئەوەی ئێوەش بتوانن ئیسیفادە لە ڤیدیۆانە بکەن کە پرسیار لە من دەکەن، کە ئەوەی باش بزانن کە من پێشتر ڤیدیۆکانم دروست کردوون. بەڵێ ئازیزان، هەروەکو دێینە ناو channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، ئەچینە سەر بەشی شەشەم. ئازیزان، من ڤیدیۆکانی channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت لە بەشی یەکەم تاکو کە ئێستا لە بەشی هەفتەمین، واتە من بەش بەش ڤیدیۆکانم دروست کردووە، بۆ ئەوەی کاتێک کە من بەشەکەتان پێ دەناسێنم، بۆ ئەوەی ئێوە زوو و بە ئاسانی بتوانن بەشەکە ڤیدیۆکە بدۆزنەوە. واتە هەر بەشێکیش کە ئێستا حەفت بەشە پێک هاتووە لە 50 بۆ 60 ڤیدیۆ. ئازیزان، گرنگترین ئەو پرسیارە کە لە من گرنگترین ئەو پرسیارانە کە لە من دەکرێت کە ڤیدیۆ دروست بکەم بە نسبەت Trust Wallet بوو exchange ەکانە. ئازیزان، من پێشتر ڤیدیۆم دروست کردووە، ئەگە ئێوە بەڕاستی بینەری channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێتن، دەتوانن متابعەی channel ەکە بکەنەوە، ڤیدیۆکان بدۆزنەوە. هەروەکو دێنە ناو channel ی بەدەستهێنانی پارە لە ئینتەرنێت، لێرانە ڤیدیۆی 12 بەشی شەشەم، ڤیدیۆی 10 بەشی شەشەم و هەروەها ڤیدیۆی 9 بەشی شەشەم. لێرانە گواستنەوەی دراوەکان لە Trust Wallet ەوە بۆ Trust Wallet ێکی تر، ڤیدیۆی 12 بەشی شەشەم، ڤیدیۆی 10 بەشی شەشەم گواستنەوەی دراوەکان لە Trust Wallet ەوە بوو OKX یاخود هەر exchange ێکی تر، و هەروەها گواستنەوەی دراوەکان لە OKX ەوە بوو Trust Wallet، ئەمەش ڤیدیۆی 9 بەشی شەشەمە، کە ئەمانە گرنگترین ڤیدیۆن، سێ ڤیدیۆ ئازیزان، هەروەکو ڤیدیۆی 12، ڤیدیۆی 11 و هەروەها ڤیدیۆی 9 بەشی شەشەم. ئەم سێ ڤیدیۆیە بەڕاستی کاتێک کە تۆ کێشەت هەیە لە Trust Wallet ەوە بۆ exchange ەکان، پێویستە تۆ سەیری ئەم سێ ڤیدیۆە بکەیت، بۆ ئەوەی باسانی بتوانی ئەو پرسیارانە کە لە من دەکرێت لەناو ئەم سێ ڤیدیۆ بە تەواوی باسم کردووە کە چۆن دراوەکان لە exchange ەوە بۆ Trust Wallet، لە Trust Wallet ەوە بۆ Trust Wallet و هەروەها لە Trust Wallet ەوە بۆ exchange لەم سێ ڤیدیۆە بۆ ئێوە شەرحم کردووە. واتە پێویست ناکات من دیسانەوە بێم ڤیدیۆ لەسەر ئەم بابەتە دروست بکەم. و هەروەکو ئاگادارشن کە ڤیدیۆی سێ بەشی هەفتەم کە ئەمەش ڤیدیۆیەکی زۆر گرنگ بۆ ئازیزان کە 2 ڕۆژ پێش ئێستا دروستم کرد، گواستنەوەی BNB یاخود Binance Smart Chain کە بۆ مەبەستی کڕینی دراوەکان لە ناو Trust Wallet ەوە دەتوانن Binance لە exchange ەوە لە هەر exchange ەکەوە نەقلی Trust Wallet ی بکەم، بۆ ئەوەی بتوانن بە ئاسانی لە ناو خودی Trust Wallet ئەو meme coin انە یاخود ئەو دراوانە بکڕن کە لەسەر network ی BNB و دەتوانن بە ئاسانی Binance Smart Chain نەقلی Trust Wallet ی بکەم، بۆ ئەوەی لە بەشی dApps لە PancakeSwap بتوانن بە ئاسانی دراوەکان بکڕن. و هەروەها ئازیزان، من زۆر لە دوو ڤیدیۆکە گەڕام با بزانم ڤیدیۆیەکی تریشم دروست کردووە چۆنیەتی کڕینی دراوەکان لە ناو PancakeSwap کە ئاماژەشم پێ کرد لەم ڤیدیۆ، ئاماژەم پێ کردووە لە ڤیدیۆی سێ بەشی هەفتەم کە ڤیدیۆکەم نەدۆزیوە، چونکە ڤیدیۆکانی channel نزیکەی 300 بوو 350 ڤیدیۆن. هەر کاتێک کە ڤیدیۆکەم دۆزیوە لە ناو channel ە، دیسانەوە لینکەکەی بۆ ئێوە دانێم بۆ ئەوەی ئێوە بتوانن. ئەم ڤیدیۆش تەماشا کەن کە چۆن لە ناو PancakeSwap لە ناو Trust Wallet لەسەر network ی Binance یاخود BNB بتوانن دراوەکان بکڕن. لە ناو ئەم ڤیدیۆش ئازیزان کە زۆر گرنگە ڤیدیۆ سێ بەشی هەفتەم شەرحم کردووە کە چۆن لە dApps ئێوە دەتوانن بچن و لەوێ لە ناو Trust Wallet ی کاتێک کە BNB Smart Chain نەقلی Trust Wallet ی بکەن بتوانن باسانی ئەو meme coin انە بکڕن کە خۆتان حەز لەو meme coin انەیە بۆ ئەوەی بۆ چەند ساڵێک دو سێ ساڵێک hold ی بکەن و زیاترین قازانج بکەن لە ڕێی meme coin ەوە. بەڵێ ئازیزان ئیتر پێویست ناکە منم ڤیدیۆی درێژەی پێ بدەم، تەنها هاتم دووبارە وەڵامی ئێوە بەمەوە و وەڵامی ئێوە کە من پێشتر ڤیدیۆکان لەسەر وەڵامی ئێوەم دروست کردووە کە ئێستا ئێوە پرسیار دەکەن، هەروەکو لە ناو ڤیدیۆکە بۆ ئێوەم شەرح کرد ئەو سێ ڤیدیۆی کە نسبەتە بە Trust Wallet بۆ exchange ەکان و هەروەها ڤیدیۆی سێ بەشی هەفتەم بڕۆن سەیری ئەم چوار ڤیدیۆ بکەن کە زۆر بەکاری ئێوە دێت بۆ ئەوەی زانیاری ئێوە بچیتە سەرەوە و فێر ببن کە چۆن دراوەکان لە exchange ەکانەوە بۆ جزدانەکانی پارە بەڕاستی بتوانن بە ئاسانترین شێوە ئەو کارەی ئەنجام بدەن و کڕینەکانتان و کڕین و فرۆشتنەکانتان بە شێوەیەکی زۆر باش ئەنجامی بدەن و سەرکەوتوو بن لە بواری cryptocurrency یاخود هەمان دراوی ئەلکتڕۆنیەوە. پێویست ناکە چیتر من ئەم ڤیدیۆی درێژەی پێ بدەم ئازیزان، هاتینە کۆتایی ئەم ڤیدیۆیە. سوپاسی ئێوەکەم کە تاکو ئێستا بینەری ئەم ڤیدیۆی بوون. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ لە channel ی یوتوب بووم بنووسن، من بە چاوان جوابتان ئەدەمەوە. تا ڤیدیۆیەکی تر، وێبسایتێکی تر، ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر، هەمووتان بە خوای گەورە سپێرم. خوا یار و پەنای ئێوە بێت. خواتان لەگەل.